اما لە چوارشەمەوە لێرەین بۆ ئەوەی قانونی تمویلی عجزی مالی جەبەجێ بکەین. ئەم قانونە خۆتان نەزانن لە پەرلەمان دەرچوو لە پەرلەمانی عێراق دەنگی لە سەدرا ببێ بەشداریکردنی لایەنە سیاسیەکان و لایەنە کوردی کوردستانیەکان. بە سەرڕای تێبینیەکانمان لەسەر ئەم قانونە ئێمە هاتووین ئەم قانونە جەبەجێ بکەین. لە چوارشەمەوە لێرەین چەندین کۆبوونەوەمان هەبووە لەگەڵ بەرپرسانی حکومی، بەرپرسانی پەرلەمان، کەسایەتی سیاسی و سەرکردایەتی حزبە سیاسیەکان و کەسانی تری کاریگەر. لێرە ئەمانەوێ ڕوونی کەینەوە. ئەم قانونە داوا لە هەرێمی کوردستانەکە داهاتی نەوت تەسلیم کە حازرین. ئەم قانونە داوامان لێیەکە داهاتی غەیرە نەوتی تەسلیم کەین حازرین. ئێستا ئێمە چاوەڕێین لە حکوومەتی فەدراڵیەوە پێمان بڵێ مقابل بە ڕادەستکردنی داهاتی نەوت و ڕادەستکردنی داهاتی غەیری نەوت بەشی هەرێمی کوردستان لەم یاسایە چەندە؟ ئەم گفتوگۆیە بەردەوامە. ئەنواعی لێدوانم بیستووە و بینیوە لەلایەن کەسانی ترەوە کە وتوویانە کە ئەم دانوستانە شکستی هێنا و خەلەلی هێنا و وەستاوە من ئەمەوێ خەڵک دڵنیا بکەمەوە. ئەم دانوستانە ئەم گفتوگۆیە بەردەوامە و بەردەوامیشە بێت تا بگەینە نەتیجەیەک، تا بگەینە ئەنجامێک. و ئێمە لێرەین بۆ وەرگرتنی مافی کۆمەڵانی خەڵکی کوردستان و موچەخۆران بە تایبەت. نەهاتووین داوا زیاتر لە حەقی خۆمان بکەین، نەهاتووین خەڵک خێرمان پێ بکا. قانونێک دەرچووە، ناوڕۆکی ئەم قانونە زۆر ڕوون و ئاشکرایە و ئێمە هاتووین ئەو قانونە جێبەجێ بکەین و لێرە ئەمێنینەوە تاکو بگەینە ئەنجامێکی سەرکەوتوو بۆ هەرێمی کوردستان و موچەخۆرانی هەرێمی کوردستان. جەوی سیاسی لە عێراق ئاڵۆزە، بەرەو ئینتخاباتێکە ڕۆین، بۆیە فشارێک هەیە لەسەر لایەنە سیاسیەکان. پرۆسەیەکی ئاڵۆز ئاڵۆزتر کراوە لەبەر ئەم جەوە سیاسی کە هەیە، بۆیە داوا لە هەموو لایەکەکەین سەبرمان هەبێت، مفاوزات گفتوگۆکانمان لەگەڵ حکوومەتی عێراقی بەردەوامە. ئێمە لێرەین بۆ وەرگرتنی حەقی هەرێمی کوردستان و حەقی موچەخۆرانی هەرێمی کوردستان و دڵنیاشم کە ئەگەینە ئەنجامێکی سەرکەوتوو.